بەناوی خوای گەورەی میهرەبان سڵاو لە ئێوە بینەرانی خۆشەویست خۆشحاڵم کە خوای پەروەردگار تەمەنی ئەمانەتی پێ بەخشین و ئەمجارەش هاتینەوە خزمەت ئێوەی خۆشەویست خۆشەویستانم ئەڵقەی ئەمجارەی ئاوەدان بێ هەوڵەدەین کە زۆر پایزی بێ چونکە ئێمە لە ناوەڕاستی پایزا گوزەرەکەین ماشەڵا پایزیش بۆ خۆی دیمەنێکی جوانی هەیە. پایزان زیاتر جەوی شاعیرەکانە، ئەوان زۆر حەز لە پایز ئەکەن. لە لادێشا عادەتەن پایز وەرزی حەسانەوەیە. یانی ئەو خەڵکەی کە لە کە لە لادێ ئەژی، تەبعەن باسی قەدیم ئەکەین، باسی ساڵانی زوو ئەکەین. لە پایزا وردە وردە بەروبووم کۆتایی ئەهات، هەموو بەروبوومەکان ئەچنرایەوە، چ فەلاحەتی بوایە، چ باخداری بوایە. ئیتر وەرزێک بوو تا ئەندازەیەک بێ ئیشە بوون، ئەو کاتان دائەنا بۆ هەندێک موناسەبەتی تایبەتی خۆیان. واتە خەڵک لە لادێیا لە پایزا خەڵکێکی حەساوە بوو، زۆر جار سەردانی ئەکرد یا مەسەلەن بۆ نموونە هەندێک بۆنە و هینی تایبەت هەبوو. تەنانەت هەبوو ژنهێنانیشی ئەوەی کە ئانگو شایشی خستە پایزانێک بۆ پایزان لەبەروەی خەڵکەکە ئەندازەیەک بێ ئیش و کارە مەجالی زۆرترە بۆیە پایز هینێکی تایبەتی هەیە لە لای خەڵکی ینی کاتێکی زۆر تایبەتە ئەمڕۆ ئێمە لە گوندی سیاگوێزین سیاگوێز لە وەرزی جیاواز جیاوازە خۆشە لە بەهارانا زۆر خۆشە لە زستانانا خۆشە بەفرێکی زۆر ئەبارێ پایزەکەشی بە تەئکید ئێستا ئەمڕۆ ئێوە ئەیبینن کە پایزێکی زۆر زۆر جوانە هیوادارم ئێمە بتوانین پایزەکەمان بەم جوانیەوە بخەینە ناو ماڵەکانی ئێوە ان شاء اللە فەرموو با پێکەوە ئەمڕۆ لە سیاگوێز جەوێکی پایزی بەرینە سەر. ئەرە چۆنی؟ شوکر باشی با قوربانی چاو بم شوکر باشی وەزە چۆنە بەخێری تۆ شوکر باشی ئامین یا ڕەبی ئەو بۆ کوێ چی سەر مڵکەکەم وەختی چییە ئێستا وەختی بهەیە پایز پایز وەختی بهەیە بەهەیە ئێوە بۆ خۆتان شتێکی لەکەن یا هەر ئاوا ئێڕن و ڕەوانەی شاریەکەن؟ ئەترێ فرۆشین لە سلێمانی و لێرە و تر خەڵک بۆ مرەبا و نە بۆ ناوکەکەی بەکاری ئەنێت و بۆ پەتا و شت ئەیکوڵێنن ئەیخورێنن و ئەیپیشێنن و دەوایەکان ها ئەگەر خەڵکی شار بزانێت دەوایەک ئەمجا ڕاست. بەهەی کوردی خۆمان وەکو ئەم بەهێ سووری و ئەوە ویستم باسی ئەوە بکەم باسی ئەوە بکەم ئێستا بەهەی تریش پەیا بووە. بەڵێ ئەم بەهەیە ئەجنەبیە نامێنێتەوە ئەمجا وەکو تەپەتۆر وایە چۆن پرتەقاڵی ئەوروپی لەگەڵ پرتەقاڵی ئێراقیە فەرقی هەیە ئەمە من دایانێ بۆ مانگی دوو سێ. جاران نایانخستە گەڵاوە وابزانم. بەڵێ بۆی پێ بگا. بەڵێ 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 ئەمێنێتەوە ئێستا من بەهەی شینم هەیە ئەمڕۆ ماشەڵا زۆریان پێوە بۆ بەهەی شینم هەیە دایانێم هەتاوەکونێ دەوری مانگی یەک بۆخۆی بە تەبیعەت زەرد دەبێ ماشەڵا زۆریان پێوە بۆ ئەمساڵ بەهێ هەبوو. باشە گەر لە دارەکەی نەکەیتەوە خەسار ئەبێ؟ دوای سەرمای بە بوو بە دوای مانگی یانزە سەرمایە پتر لە 20 یانزەیا بەو لاوانە سەرمای بە حەموو میوەیەک نەک بەهێ حەموو میوەیەک. با بزانم ماڵت لە سیاگوێزە؟ نیوە کارم نیوەیشم لێرە و نیوەشم لە سلێمانی یارە وەڵا قوربان تۆ بم. باشە جگە لە بەهێ ئێستا وەختی چیت تر ماوە؟ هیچ شتێک هیچ نەماوە گوێز دەمێکە کوتراوە و بەهێیش ئەترەوە ئاخر وەخرەکەیەتی مامۆستا ئەزانێ گوێز لە دوای پانزەی دەوانێ تەواو ئەبێتە گوێز ناکوترێت چونکە خۆ ناشکری نەبێ ئەمساڵ گوێزمان نەبوو ئەو بۆ؟ وەڵا ئەتر ڕزق خوایە ئەتر ئەو ڕزقە باشە کە خوا بیە. ئەو ڕزقە خۆشە کە خوا بیە تۆ کە حەموو دنیا هەبێ لەشت ساغ نەبێ قیمەتی چیە مورتاح نەبی قیمەتی چیە زەلام هەیە ساحەبی دوو ملیار دۆلارە تێگەشتی ئاوات بە فەقیرێکە خواسێ کە بە ئیسراحەت دانیشێ و بە بێخەم دانیشێ ئەو ڕزقە زۆر زۆر جوانە لە لای خوای گەورەوە کە خوا بداتێ بە مورتاحی بیخۆی بە مورتاحی بیەوێ دەرەچێک ئەمجا هەر موڵکێکیش هەر ڕزقێکیش خەڵک لێی نەخوارد و لێت نەبەخشی بەلای منەوانێ نەبوونی باشترە. ئەی تۆ پێم بڵێ پایزی ئێرە زۆر ساردە؟ باشە یانی ها ئەو سەرمایی ساڵی نەوەکان و حەفتاکان نەماوە ئێستا من ساڵی وا هەبووە هاتم مامۆستا زانێ مەلا تەها چاک چاک لە من باشتر دەزانێ ساڵی وا هەبوو پانزەی پێنج دەی پێنج بیستی پێنج ئێمە پەرگەمانە چەنگ لەبەری تۆزێ شەتڵ داچێنین ئێستە ناشکوری نەبێ کاکە گیان مانگی دوو سێ وەرە وەکو ئێستە وایە ئەمجا وەکو هەموو شتێک بە فەسڵی خۆیەوە جوانە و هەموو شتێک بە فەسڵی خۆیەوە خۆشە بۆ ئەڵێ زستان. نا جاران کوردەواری ئانگۆ دوعا بکە خوا فەسڵی لێ نەگۆڕێ. ئای چۆن ئێستا ئێمە فەسڵەکەی گۆڕیوە کاکە ئێمە فەسڵەکەی گۆڕیوە ئێمە تۆ چاو لێرەو مەکە تۆزێ هەواکەی پاک و تەمیزە کاکە تۆ ئێستا ئەو دوو پێنجوێنەوانێ لەبەر بۆنی بەنزین و لەبەر بۆنی گاز و لەبەر بۆنی کبریت و سوتەمەنی خەڵک ژیانی نەماوە ئێستا سەد ساڵ لەمەو پێش یانی هە 50 ساڵ لەمەو پێش من لە هەشتاویەکەوە بە بیرم یەت تێگەشتی بە قەر ڕوبعێکی ڕوبعێکی ئێستا نەخۆشی نەبوو کاکە لە هەزارە یەکێک ئاون سەڕەتانیەتی سەڕەتان کوا هەبوو کاکە بەس ئێستا هەرچی ئەی خۆیت تێگەشت ئێستا من ئاوی ئەو چەمە ئاوی ئەو چەمە زۆر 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 بە پاکتری ئەزانم لەو ئاوی بەلوعەی سلێمانی تێگەشتی لەبەرەوەی کلۆر چییە کلۆر چییە کلۆر زەهرە زەهرە یانی هاوارە تۆ دوو پیاڵە کلۆر بکەرە چەمی گۆڵێ وانێ کە چەمێکە و ئەڕوات دوای نیو سەعات بزانە چی ماسی لێیەتە دەرەوانێ نەوەڵا مامۆستا ئەوەیە مەسەلەکە ژیان بە مورتاحی خۆشە ژیان بە سەرەوت و سامانەوە بەڵێ ڕاستە سەرەوت سامانە هەبێ خۆشە بەس ژیان بە مورتاحی کە مورتاح نەبووی هەموو کوری عەرزی هەبێ قیمەتی نییە یاخوا هەرچی ئومەتی محەمەی من یەک دوعاکەم کەس زەلیل نەبێ. ئامین یا رب. هیوادارم سەرکەوتوو بن خوا بەقوربان مەمنونت. یارمەتیتان با. ئەمەش هەوسارەکەی هەر ڕاکێشێ. ئەرە وەڵا ئەوە ترسانە ئەچێ خۆی ئەکا بە موڵکەکانا بۆی بێنمەوە مەلا گیان ئەوە دیار نیە وەرە خوا خوا وەڵا برا. دادە نایدە سلام علیکم. علیک السلام و سەر چاو بەخێر هاتن سەر چاوم باشم شکر. سوپاست دەکەین تۆش ماندوو نەبی ئیشاڵا. سوپاست دەکەم بێوەی بی یاخوا خوا ڕاگیر کا ئیشەڵا مەمنون. سوپاست دەکەین بابزانم بەم بەیانیە لە سیاگوێز هاتویە ناو باخەکان بۆ کوێ ئەچی؟ ئەچم بۆ سەر باخەکەمان وەڵا. باشە پایزان عادەتەن لە لادێیا ئەڵێن ئەندازەیەک بێ ئیشیە بەس ئێستا بەم پایزە ئێوە ئیشتان چیە؟ وەڵا ئێستا ئێمە ئیشمەوە بڕۆ ئەوەیە ئەچم ترشە گوڵەکەین و ئیتر هیچ تری لێ نیە بەهێ لێیە بەهێمان نەکردووە و. ترشە گوڵ مەبەستت چیە ترشە گوڵ چیە؟ ترێکەیە هەڵیە گوشین و شیلە کوڵێن یەکەین و گوڵی بۆ زەرد دەکەین تێیەکەین و ئیتر بە برنج و ساوەرەوە خورێ. ترشە گوڵ ترێکەی ئەگوشن بەس ئاوەکەی بە کەڵک دێ یا تڵپەکەشی؟ نا ئاوەکەی بە کەڵک دێ تڵپەکەی ڕێژێ وەکو چۆن ترێ دۆشاوی ترە کرێ ئاوای لێ ئەکەین. ئەم ترشە گوڵە وتت چ گوڵێکی بۆ بەکارێنن؟ گوڵە زەردەیە ئەو گوڵە زەردە هەر دەنکی بە زایە ناچێ خەڵک ئەیچنێ هەموو کەسێک بۆ فرۆشتن کیلۆی بە پانزە هەزارەوە بە 20 هەزارەوە. باشە ئەو گوڵە زەردەی کە جەنابت باسیەکەی پایزان پیا ئەبێ؟ نا بەهارێ مانگی پێنج. یانی لەو کاتەوە هەڵیەگرن؟ بەڵێ بەڵێ وشکیەکەن و هەڵیەگرن. باشە ئەم ترشە گوڵە چۆن دروست ئەکرێ بێزەحمەت ئەگەر پێمان بڵێیتەوە؟ وەڵا ترێکەی هەڵەگوشین ئێمە و شیلەکەی شیلە کوڵێن ئەکەین و کە سارد بووی ئەمڕۆ ئێستا چینەی پاڵێوین ئەیکوڵێنین کە تۆزێ خەست بوویەوە گوڵەکەی تێیەکەین. باشە خەست مەبەستت ئەوەیە تا نزیکی پەڵووە چێ یا هەر وەکو تو. تا تۆزێ شیلە نەکا بڵێین دۆشاوەکەی تۆزێ ئاوا دەزوولە بکا بکا دەزوولەی بکا ئا وەکو شیلەی هەنگوین دەزوولەی بکا ئینجا گوڵەکەی تێیەکرێ. وتت ئەمە چۆن بەکارێنرێ چۆن ئەخورێ؟ وەڵا بە ساور و برنجەوە بەس بۆ ئیتر ئەگەر کەسێ تاقەتی لێ بێ بە ڕووتی لێی بەرێ بە دەمیە ئەخورێ بە ڕووتیش بەڵام بە زۆری بە برنج و ساوەرەوە ئەخورێ. باشە یەکێک ئەگەر ماعیدەی تێکچووبێ یا شتێکی ئاوا بۆ. زۆر مهیمە بۆیە ئا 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 بۆیە زۆر باشە سووکە ینی بڵێین لە فاسۆلیا و بازێ شتێ تر سووکترە بۆم کەسێ مەعیدەی بێشێ نەخۆش بێ. پێم بڵێ بزانم تۆ هەر ماڵت لە سیاگوێزە؟ نەوەڵا لە شارین بەڵێ. تۆ بە هیچت بە بیر دێ قەدیم کە لێرە بووبن یانی کەیت بە بیر دێ؟ وەڵا پێش لادێ داگیرانگن بە بیرێ بەڵێ. جاران ئەیانگوت پایزان زۆر خۆشە چونکە خەڵک لە ئیشە بێتەوە و ئیتر ئەندازەیەک ئەحەسێتەوە تۆزێ دانیشێ. وایە وەڵا ئەی جا وایە. ئینجا سەردان و ئەوانەش بە زۆری ئەکرا ئەکەوت. ئێستا نیە نەوەڵا تاوەرە لە ژوورۆ دانیشە کەس ئامەشێو ناکا مەگەر. مەبەستم ئەو کاتەیە ئەو کاتە پا. خەڵک هەمووی هاتوچووی یەکی ئەکرد ئەرێ وەڵا خۆش بوو. ئێوە جگە لە باخی بڵێن ئەمە پێڵێن گوێز و ئەم بابەتانە ترێ و شتیشتان هەیە؟ ترێمان هەیە و هەرمێمان هەیە و گوێزمان هەیە و بەهێمان هەیە و ئیتر تەڕوتۆڵەش ئەکەین بەشی خۆمان و تەواو. ئێستا بەهێ باش پێگەیوە ئێستا؟ بەڵێ. ئەی بەهێ چۆن بەکارێنن ئێوە؟ وەڵا بەهێی فرۆشین و مرەبای لێ ئەکەین و ئەیخۆن و تەواو. باشە جاران ئەگەر یەکێک هەڵامەت و شتی هەبوایە بەهێنن؟ ئەیخۆن ئەیخەنە سەر زۆپا. یا بیکوڵێنن ئاوەکەشی وابزانم باشە وەنیە؟ ئەیشی کوڵێنن بۆ ئاوەکەی کوڵێنن بیخۆن بەڵێ. ئێستا ئێوە لە پایزا دیسان هەر ئیشتان هەیە یانی وەکو. ئێمە بەهێ کردن و بەهێ فرۆشتن و شتە و ئەڕۆینەوە و تر تەواو تا بەهارێ ناینەوە. ئەی خانووشتان هەیە خۆ لێرە؟ بەڵێ خانوومان هەیە ڕەڵا خانووی خۆشمان هەیە. باشە تۆ پێم بڵێ حەزت زیاتر لە شارەکە یا لێرەیە؟ وەڵا حەزم لە شارەکەیە. باشە دەی خوای گەورە مۆفەقتان کا و سەربەرز بن ان شاء اللە. سپاست دەکەم دەستان. باخ و ماڵیشتان ئاوەدان بێ. سپاست دەکەم بێوەی بن یاخوا فەرموو با بشتینە سەرەوە بەهێتان بۆ لێوە کەم ئەگەر ئەتانەوێ. دەست خۆش بێ یاخوا دەست خۆش بێ. جا خۆشەویستان سەیری بەڕوو کەن بەڕوو ماشەڵڵا لەو بەڕووە سەیری کە بەڕوو تەمان ئەمە ئاوا ئاوا پێڵەن جەوت ئەمە قرکە جەوتەکەیە بەس ئاوا ینی ئاوا ئەمە کڵاوێکە لەسەری بەڕوەکەیە ئاوا بەڕوو ئەمەش جەوتە جامە لە کوردەواریە ئیشی زۆر پێیەکەن ئەمە زۆر تاڵە لە ئاویەکەن بە ئاوەکەی مەشکان خۆشە کرد جاران مەشکە بەڕوش تەبعەن ئەمە ئێستا ئاگر بکەیتەوە ئەمە نییە ئەم بەڕوە کامڵ بۆ سەیری کە ها ڕەنگی چۆن تۆخ و قاوەییە ئەمە نییە ئێستا ئاگر بکەیتەوە پشکۆ بکەوێ بیخەیتە ژێر ژیلەمۆ پشکۆکە ئیتر نییە ئەمەنە خۆشە هەر حەزەکەی بیخۆی بەڕاستی بەڕوێکی جوانە سەیری کە سەیری کە. ماندوو نەبی. بەخێربێن سەرچاو یاخوا بەخێربێن سەرچاو. سوپاست دەکەم. ئێ حەزەکەم باسی ئەم سەرچاوەیە بکەین ئەمە سەرچاوەی کانێ ڕەشە؟ پێی ئەڵێن کانێ ڕەش بەڵێ. بۆچی وەکو بزانی بۆ بە ئێرە ئەڵێن کانێ ڕەش؟ وەڵا وا ئەزانم کە ناوی کانێ ڕەشەکە لەوە هاتبێ کە ناو ئاوەکە ڕەشە عەرز و ئاوەکە بە بەڵێ بەڵێ ئاوەکە بە تەبیعەت هەر بەردی تێکەی بۆ ماوەیەک ڕەشە بێت. ئێستا بە نسبەت ئەم پایزەوە ئەم ئێستا ئاوەکە کەمە یا ئەمساڵ زۆر کەمی نەکردووە؟ وەڵا هەموو ساڵێ تەقریبەن لە پایزانە ئاو ئاو کەمە بێتەوە بەڵام ئیتر ئێرەش هەر وەکوو کانیەکانی تر ئاو کەمە بێتەوە ئیتر لە ئیستا بە دوا وردە وردە زیا ئەکاتەوە ئاوی چەم و کانی پایزان زیا ئەکاتەوە. ئێستا ئەبینین ئاوێکی باش لە چەمەکە ئەڕوا ئی ئەوەیە کە باخەکان وەختی ئاودانیان نییە شوکر مەنتیقەکە ئاوی زۆرە. وەڵا کانێ چەمەکە هەر کەمی وشکی نەکردبوو ئەمساڵ هەر کەمێک ئاوی تیا بوو ئینجا ئاوی کانیەکانیش بەردراونەوە بەهۆی ئەوەی کە ئیتر باخەکان پێویستیان بە ئاو نییە خەڵکیش پێ ناکا ئیتر ئاوەکانیش بەردراونەوە بەهۆی ئەوە کە ئاوەکە تۆزێ زیای کردووە بارانێکیش باری تەئسیری بووە تەقریبەن. کاک مەلا تەها با بزانم خەڵکی ئەم مەنتیقەیە و بەتایبەتیش خەڵکی سیاگوێز پایزان خەریکی چین؟ وەڵا ئێستا ئیتر بەعزە بەروبومێک ماوە لە دوای گوێز لە دوای پانزەی دەوە ئیتر گوێزە تەکێنرێ ئەوەی کە هەبێ ئەمساڵ زۆر کەم بوو ئیتر ئێستا خەریکی بەهێ کردن و ئەوەی کە ترێی هەبێ دۆشاو و ترشە گوڵ و ئەو شتانە ئەکەن و ئیتر بەرەو کۆکردنەوەی بەروبوومە ئیتر بەرەو پایز و زۆربەی ماڵەکان لە شارن ئیتر ئەگەڕێنەوە بۆ شار ئێرە زۆر کەمێک ماڵی لێ ئەمێنێت. لە کەیا لە چ مانگێکەوە گەڵا ڕێزان دەست پێکا ئێستا ما بینین بڵێن هەندێک لە. درەختەکان هەر گەڵای پێوە نەماوە عادەتەن پایزی ئێرە یاخود گەڵاڕێزانی ئێرە لە کەیەوە دەست پێ ئەکا؟ وەڵا بە ساڵە ئەگەر زوو باران ببارێ و دوای ئەوە سایەقە کاتەوە جەوێکی سارد بێ شەوێک دوو شەو سایەقە بکاتەوە سارد بێ ئیتر گەڵاکە بە تەبیعەت ئەو بنی بنی گەڵاکە سەرما ئەیبا پێڵن سەرما بردن و ئیتر بۆ ڕۆژی دوای کە خۆر لێیە وردە وردە ئەوەرێ. ساڵێ پێش ئەکەوێ و ساڵێ دوا ئەکەوێ بە پێی هاتنی سەرما و باران بارین. باشە تۆ باسی گوێز تەکاندنت کرد خۆ ئێستا ئەگەر گوێز گوێزیشی پێوە مابێ جا خۆ بیتەکێنی لە ناو ئەو کەڕەگەڵایە نە هیچ نادۆزیتەوە. وەڵا ئێستا دەنک دەنک گەر پێم ئەم ساڵ ئەم گوێزانی کە تۆی بینی وازم لە سا بیستی هەر نەتەکێنرا هەر گوێزی پێوە نەبوو بەهاری ئەم ساڵ باران و شت دوا کەوت و بارانێکی زۆر باری و ئێمە پێڵێن بە هەور بردوو گوێز هەور بردی بە زۆری هەور بردی گوێزی ئێرە بەڵێ هەر لە بەهارە. کاک مەلا من وتم ئێرە یانی مەبەستم گوندی سیاگوێزە کوتم بەهارەکەشی جوانە زستانیشی ماشەڵا کە بەفرەکەوێ هەر جوانە پایزیشی هەر جوانە. ئەرەوەڵا پایزیشی ئەم گەڵاڕێزانوینە جەوێکی جوانە ئیتر بەرەو سەرما ئەڕوا و خەڵک ئەوانەی کە لێرەن زیاتر ئێرە دار داری وشک کۆکەنەوە بۆ زستان و چونکە ئێرە زۆپای دار نەبێ بە ناڕەحەت دەتوانی ژیان بەریتە زستان لێرە بەفرێکی لێ بارێت و ئیتر جەوەکەی ساردە و کوێستانە. ماڵێکی بە دەردیڵێ خێزاندار ئەگەر زۆپای داریان نەبێ و نایانەوێ سەرمایان بێ چەنێک دار ئەسوتێنن؟ وەڵا گەر بە بە عەرەبانەی تراکتۆر حسابی کەی دوو دوو عەرەبانەی تراکتۆر داریان نەبێ ئیتر بۆ زۆپایەک دوو عەرەبانە؟ ئەرە وەڵا بە هینی باری وەڵاخیش پانزە تا 20 بار بەهێزتر ئەبێ دار بێن. باشە ئەمە ئەی ئەمە پایز با بزانم لە کەیەوە بەستن و زەقەم و ئەوە ئەو هینانە ڕێوبان ئەها ئەیبەستێ و ئەوانە لە کەیەوە دەست پێ ئەکا؟ ئەویش هەر بە ساڵە، ساڵی وایە زوو دەست پێ ئەکا، هەر لە یەکەم ساڵی وایە هەر لە عەرزی وشکا یەکسەر بەفر بارێ، ئیتر بە بەستەڵەک دەست پێ ئەکا زوو دەست پێ ئەکا، بەس ئەو ماوەیە کە ئێرە خۆ دەزانی بەفر و شت کەم بۆتەوە ئینا ساڵانی زوو سێ چوار مانگ ڕێ هەر ئەگیرا لێرە هەر ڕێگە نەبوو وەڵا خوشت بکەیتە دەرەوە هەر زەخیرەی زستان بە تەواوی بۆ پایز هەمووی بکرایە ژوور و حازر کراوی حەیوانیش وی خەڵکە خۆش بۆ خۆشی. جا تۆ سەیر کە ئەم ساڵ بە حساب ساڵەکەی خۆشە وەنیە؟ ئا ئەنی ساڵێکی خۆشە هێشتا نزیکی یان یەک پلەی سیلیزی بوو نزیکی سفر ببۆوە یانی ماشەڵا واش ئەوەنە ساردە. بەڵێ کە باران باری عەرز تەڕ بوو ئیتر سایەقەی کردەوە شەو ئیتر تەقریبەن عەرز زوقم ئەبارێت و ئەیبەستێ و ئیتر ئەو شتە میوەش تامی سەرمای بە ئەوەی کە وەکوو تەماتە و تەڕەکاڵ و شت. خۆشەویستان ها گیرفانم پڕ کردووە لە بەڕوو بزانم ئاگرێکم دەست ناکەوێ بیان برژێنم ئەبینن ها چەند جوانە بەهێ ئەوە تەبعەن ئەمە درەختی بەهێیە و ئەوەش بەهێکەیە ئەم کوردەواریە زۆر ئاقڵن یعنی چون بەهیان چاندووە بەهێ بۆ پایزێکی درەنگەگات ئەو کاتێک کە دەرد و بەڵا زۆرە هەڵامەت و پەسیوی و ئەو پەتای وەرزی و ئەوانە هەیە ئەم بەهەیە بۆ خۆی دەرمانە زۆر جارەی پیشێنن ئاوەکو حەڵوای لێت و ئەیخۆن یا مەسەلەن بۆن منە لە دلەت یەکەن لەگەڵ ئاوای کوڵێنن ئاوەکەی شیفایە هەتا دەنگەکەشی هەر بۆ هەندێک نەخۆشی بەکاری دێن بزانم دانێ لێکەمەوە دانەیەک ئەمانە بێ لێکیتەوە ماوەدانێن ئەجا تۆزە نەرمە بێ پێشم حیفە لێکەمەوە با ئەمە لێکەمەوە وەڵا مار بۆ خۆی بەدەستمەوە هات بزانم ئەخورێ بسم الله زۆر خۆشە ئاریان ئەمە ڕێکا لە هەرمەیە چێ کامە سلام علیکم سلام با سەرەتا لەوە دەست پێکەم بزانم تۆ سیا گوێزیت بەڵێ. کەواتە شتی شتی زۆرت بە بیر دێ ئیشەڵا لێرە. وەڵاهی برا شتی وەکو چیە فەرمووی. ئاها با بزانم ژیانی قەدیم پایزان چیتان ئەکرد پایزان؟ وەڵاهی پایزانی تر بەرهەمی ئا ئەوە پەرهێمێنین و بەهێ بەرەمێنین و هەرمێ ئەوەی بیبێ کۆیە کاتەوە ئیتر ئینجا ئەی ئەڕۆینەوە. تۆ پێم بڵێ بۆچی جاران هەتاکو پایز نەهاتایە زۆر سەردان و میوانداری دەستی پێ ناکرا ئەیانگوت ئیش و کار تەواوە بێ ئیتر لەم دێوە ئەچوون بۆ ئەو دێ و ئیتر سەردان و سیلەی ڕەحم و ئەوانەیان وەڵای ئێستا ئەوە نەماوە کاکە ئێستا کا کابرا برای خۆیەتی مەرحەبایە ناکا بەخوا. جاران تەنانەت ئەگەر ژن گواستنەوەش بوایە ئەیان خستە پایزێ ئەیان گوت با پایزان خەڵک بێ ئیشە بێ مەجالی زۆرترە بێ. ئاکردن و ئاژاڵ و ئا ئەمانە بیرامانێ. باشە ئەی تۆ پێم بڵێ بابزانم لێرە تۆ چەند جۆر ئیشت کردووە بابزانم. جووتت کردووە بە گاجووت و ئەو شتە. وەڵاهی کاکە گیان با پێ بڵێم ئەوەتەی ئیتیفاقە یەک ڕۆژ جووتم کردووە بە گا ئیتر گا نەما حیچ نەما وەڵاغ نەما کەر کەرم دانە دانە ماوە ئیتر هیچی نەما هەمووی فەوتانیان و فرۆشیان و ئیتر کابرا بێ کرێکارێک گری بە بێڵ ئا ئەوەنە بێڵێ کۆنێ وا پێ بۆ دەکێڵێ بن نەمامەکە ئیلەڵا. ئەخر من بۆیە باسی پایزم کرد وتم جاران هەر لە بەهارێکی زووەوە لە مانگی سێوە ئیش و کار دەستی پێ کرد پایزان تۆزێک ئینسان ئەحەسایەوە تۆزێک ئەکەوتە ماڵێ ئەگەر فریای ئیشێک ئەکەوت. پایزان هەر ناحەسێ و ڕاستی دەوێ ئەبێ گەڵا کردنە و کورە سەرەسوانەی چاکەی و. بیرامانێ کوورەی مزگەوتێکەی و دار بەری بۆ مزگەوتێ ئێستا ئەوە نەماوە بابە کابرا بەربینی. سەربانی چاکەی و سەربانی. ئەرە کۆرە بابە ئەوە نەما. ئەی تۆ ئێستا لە سیاجۆز یا لە شار دانیشی؟ وەڵا هاوینان ئێمە بۆ زستانێ ڕۆمەوە بۆ شار. ئاوا ئێستا لە چی ئەگەڕای ئێستا لێرە؟ ئا لەو زەرگەتە ئەگەڕێم گەز گەزکە گەز گەز. گەز ئەوە دەوێری بە دەست بیکەی؟ نا ئەبێ دەستکێشت لەو دەستا بێ نا هیچت نایەڵێ. هیچت نایەڵێ. نازانم ئێستا زۆر خەڵک باسێکە ئەڵێ دەرمانە. بەخوا کاکە دەرمانەکەی تر نا بۆ گورچەوی لێیە بۆ چیە من خەبەریان ناردوە کە بەقوربانم هەندێکمان تۆزێ بۆ بکە و بۆمان ئا بنێرە. بۆمان بنێرە ئینا بەخوا برا من ئا لەوێ خۆ من بۆ خۆم وام لێ ناویە بەهارێ بە داس بیدرو بە داسە کەراتو بیدرو ئێستە چڵێک ئاوەتا هەس چڵێکم دەست کەوتوە هەمووی دەست ناکەوێ پەڕیوە بیلامانێ کامڵ بووە ئیتر وایە نا سەرماش بردوێتی ڕەنگە. ئا سەرماش بردوێتی. دەی یاڕەبی مەحفوز بی یاخوا دەی خوا حافیزت بێ یاخوا. ماشەڵا پایزەکەی خۆشە ئەمساڵ لە ساڵانی ڕابردووە تا مانگی یانزە و کۆتایی مانگی یانزەش جاری وا هەبوو ئاوا گەڵا ڕێزان دروست نابوو گەڵای درەخت و ئەو شتانە ئەوەنە زەر نابوو ئاوا گەڵا ڕێزان گەڵا لە بندار ناکەوت بەس ئەم ساڵ ماشەڵا زوو گەڵا ڕێزان دەستی پێکرد و پایزەکە زوو هات ئەندازەیەک پایزێکی خۆش ئیشاڵڵا بەڕێەکەین. نا وەڵا نامانەوێت تۆ وەرە وەرە تۆ وەرە تۆ ئەلێ دانیشە بێ زەحمەت سپاستەکەم هەر ئەلێرە نێ زۆر جوانە ئاوا دانیشین تۆ ئەلێ تۆ ئەلێ دانیشە بە قسە بکە سپاست دەکەم ئەم بەر و ئەم بەر و خاونەت ئیشەڵا هەر ئاوەدان بێ شەر بێ بەر و خانوێکی خۆشە. خۆش بی سپاس بێوەی ناوەشی حتمما خۆش بەڕێز بن یاخوا ئیشەڵا بەخێر بێن سەر هەردوو چاو بەخێری کەڵام. حاجی بەیخان با بزانم تۆزێ با بگێڕینەوە بۆ ئەوە تۆ چەند ساڵێک بۆ دواوە بزان ئا باشە با بزان ئا باشە با بزانم ئەو کاتانە دەڵێن پایزان تۆزێ بێ ئیشی بوون ئای لە بێ ئیشا ژن خەریکی چی بوون؟ وڵات قەت بێ ژنی و داماوکەی بێ ئیش بووە بە حیاتی وەڵا ژن ئەگەر ڕۆژێ ئیشی نەبوو بێ ئیشە ڕچووکەکەی ئەبێت تەنێکێ نانی بکردایە ئێتر پایزان تۆ پێم بڵێ لێرە ئێوە لێرە چتانە کرد؟ پایزان وەڵا دۆشاومانە کرد و ترشە گوڵمانە کرد و خەریکی دارکردنەوەی پایزێ بووین و خەریکی ئیشکردنەوەی خۆمان کۆ کردو بۆ زستان و ئێتر خەریکی ئا ئەو شتانە بووین. جا خۆ ئەڵێن ئەوانە هەر پیاو کردویانە ژن کوا ئەو ئیشانەیان کردوە. بەخوا هەر ژنی داماو کردوێتی قەت پیاو نەیکردو پیاو لە کوێ کردوێتی من نەمدیدوو پیاو بیکات تا ئێستا بیکات تا ئێستا پیاو کردوێتی ئینجا ژن. ترشە گوڵ هەر پیاو خەریکی بوون و نازانم دار دارکردنەوە خەری پیاو خەریکی بوون. دارکردنەوە با پیاویش بیکاتەوە لەشیان ساغ بێ و سەرکەوتوو بن خۆ بێ نان و چایان بۆ ساز کەیت و خۆ بێ بچی بە پێشوێنیان و خۆ بێ بچی بە پیریانەوە و ئەه لە خۆڕاییە بێت نا. حاجی بێخان تۆ پێم بڵێ بزانم ئەو قەدیمە بەو هەموو ڕەنج و کوێرەوەر و زەحمەتەیەوە خۆشتر بوو یا ئێستا؟ وەڵا ئەوسا ئەرێ بەخوا بەس نییە دڵخۆش بوو بەس نییە نەخۆش ئەوەنە نەبوو بەس نییە دڵە من تاح بوو بەس نییە ئێستا مناڵەکە دەچێتە دەرەوە تایتەوە دڵت لە سەر سەڵ لێیە ئەڵێی خوایە بێ چی بەسەر بێ خوایە بێ چی بکرێ خوایە بێ چی نەکرێ بۆ تۆ ئێستا ئا ئەمانەی ئا ئەم دەوڵەت و وڵات و شوێنانە کە خۆ قەل هەڵی نەهێناون قەل هەڵیەناون هەموو خوێنی لێیە و هەموو بەشەرە و هەموو زلامە با دینیشیان لەسەر ئێمە نەبێ کەسوکاریان هەر بۆیە سووتێ. باشە تۆ پێم بڵێ حاجی بێخان ئێوە ئەڵێ شتێک هەبوو لۆقەتێک لە پسەر پاییز ئەیانگوت یاخوا بەخێر بێ میوانی ئازیز بە ڕۆژی بەهار شەوی پاییز ڕەحمەتت لێ بێت ئەو شەوی پاییزە بۆچی ئاوا خۆش بوو؟ ئەو شەوی پاییزەیە تر قوڕبەسەراکە شەوێ حەسانایەوە تۆزێ شەوەکە درێژ بوو ئەگین هەڵەستا مەلا بانگەن شانیان بە ئیشکردنایە کرد تا خۆراوا بوو ئێتر لە خۆراوا بووینا خەریکی چێشت و نان و دەوڵدا و دەوڵەت و قوڕبەسەری و میوان و ئێتر ئەوکە شەوێ پەلیان بخستایە و حەسانایە ئا ئەوە بوو ئەگیر خۆ ئەگیر خۆ بۆ کچە میوانداری. جافیان بۆ دانەبەزی بوو. نا نا بەڵام بۆ میوانداری و ئەوانە خۆشتر بوو یانی دەتوانی دوو سێ سەعاتان لە ماڵەکە دانیشی و قسەی خۆش بکەیت و چوزانم یەکێ شەوارە و یەکێ نازانم کاڵە مستێنە و یەکێ نازانم ئالام بابەتانە شەویان بە ئەوەیە بردە سەرێ وایە؟ وەڵا ئەتن بە چاو شار کێ و بە وەکو بۆ خۆ دەڵێ کەڵە مسکێنە؟ ئەوەی کە خستە ژێرەوە کڵە کاڵە مستێنە بوو نازانم ئەوەی لە ژێر کڵاوە کڵاوێن بوو شتێکی ئەویان پێ وت. پشکیلانیان پێ گوو بەخوا. تۆ بابزانم شەوچەرە شەوچەرە مێوژ و چوزانم باسوخ و بۆ شەوی درێژ و ئەوانە جا لایەوە گوێزیشتان هەبوون ئەمانەتان ئێمە زۆر خۆش بوو لای ئێمە باسوک بوو لای ئێمە کاکڵ بوو لای ئێمە چوالە بوو لای ئێمە خورما بوو لای ئێمە مێوژ بوو هەموو شتێ بوو لای ئێمە ئەی چۆن سجوق و باسق کێی خوا لە سیاگوێز ئەوە سی سیاگوێز ئاوای بەسەراتوە ئەگینا لە وڵاتەکانەوە هاتن بۆ سەری سیاگوێز ئەوەنە خۆش بوو ئینجا سیاگوێزیش ئاوا نەبوو حەو باوکەکەم پیاوی پیاوانەی تیا بوو پیاوی بەڕێزی تیا بوو کەسایەتی دروست و پیاوە حاجی قاری تیا بوو حاجی حەسەنی تیا بوو حاجی تالیمی تیا بوو کوێغا کەریمی تیا بوو حاجی شێقایری تیا بوو هەزار کەڵە پیاوی تیا بوو ئێستا کێی تیا ماوە چا وەڵای کوڕ و کاڵی ئێستا بە ناشکوری خوا نەبێ بە حاڵ هەر ڕێزیشن لە یەکن ئەو سیقە نەماوە ئەو دۆستایەتی و کەسایەتی و خزمایەتی نەماوە. جا پایزان ئەبوایە مشوریش لە هەڵاشی و لە سەرەسوانەی و لە لە سەربانیش بخۆی وایە؟ ئەگەر ئەو ڕۆژە ئیتر ئیسراحەت بووینایە ڕەحەت بووینایە ئەشێ ئەو سەربانەیان هەڵوەشانایە و داریان تێکردایە و گەڵایان سەر کردایە و گڵەبانیان بکردایە و 50 کۆڵگڵیان بێ ناسەریان کردایە با نەڕوخێ بەسەرمان. ئەی تخوا جاران باگردێنی هین هەبوو باگردێنی دار دار باگردێنی سی و سیوان تێ کردووە باگلدێنی دار بوو ئێتر خۆ ئانێ دڵقوشت نەبوو تێکە نایلۆن و شتی وانەبوو بیکەنە سەربان. هەتا هێز لە قۆڵیان نابوو ئەشیا قوڕبەسەرێ بیان گێڕاوی بیان ئشتا خەتێ ئاوا و ئاوا ئینجا شەویش لە نوێشە کە باران و بەفر ببەریان بەسەریان دڵ ئەی دڵۆپە ئەی دڵۆپە چەند ناخۆشە. دڵۆ لەنجەر ئەو لێفە شڕێوە با دڵۆپە لێدا دێ ئاوا بوو لادێ ئینجا ئەتەنیەوە ئەلێرێ ئێستا تەنی. دوایە چوو بۆ ئەوێ ئینجا چوو بۆ ئەوێ. ئەش ئێستەکانی لە خوای گەورە بەزیاد بێ خوایە یارمەتیمان با خوایە ڕەحم بە کوڕ و کاڵمان بکە کاکە بۆیلەر و کاکە خەسالە و کاکە گەسک و کاکە ئەوەی خەسالەی حازەت و ئەوەی تۆ بدەوێ هەیە ئێچی جن بۆ چێتە ناڕەحەت دەبن جا شەوێ هەستا شەوێ بەم حاڵەی شە ئیشتا بێشکێک لە کۆڵێ نایە ببردایە بۆ کوێ ها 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 بۆ ویاڵێ بۆ گەڵاکردنی دە کۆڵێ نایە ئێوارێ بێتێ نایە باشە بەخوا گەڵیشتان نەکرد گەڵە گەڵا ئەی چۆن ئەرەوەڵا ماڵی وابوو سەد گەڵایەک ئێتر خەریک بوو قوڕ بەسەر ئێستا ئەڵێم نیوە شەو کە هەڵیان نەساندی بۆ سەربان سەربان گێڕانێ جاری وا بوو باکردێنە لێبەرە بۆ. ئەرێ وەڵڵا باگردێنیان لەبەرە بۆ هانێ شەق بوو ئەگینا دوو نەفەر یەک کوشتن. ئەرێ بە زاتی خوا. ئەیو باگردێنە دارە قودسە. باشە ئەی تۆ پێم بڵێ ئێوە پایزان خەریکی تەون و گوریس و قاسە و ئەمانە ئێمە تەون و شتمان نەبووە نا نا مەنتیقەی ئێمە ئێوە بە ڕەوشتان ناکەن؟ نا نا مەنتیقەی ئێمە ئەوەی نەبووە مەنتیقەی ئێمە باخی بووە خەلەودان و ئەو شتانمان نەبووە تر گوێزی زۆرمان بووە و چوالەمان بووە و بەهێمان بووە و هەرمێمان بووە و ئەو شتانمان نەبوو. ئەی تۆ مەشکە و داردۆژنگت نەبوو؟ بەرە وەڵا بەرە وەڵا ئێمە مەشکە و داردۆژنگیمان بوو جەڵەبمان ئا بەو یاڵەیەوە بوو بەیانی ئەچووم لە شیوی هەرمێلێ دوو مەشکە شیر مێنا خوارەوانێ خوا عافی کا خەسوم جێبەجێ ئەکرد من ماڵی وردم بوون جا چوومەوە بۆ هەردی بەخوا بەس حاجی شتێکی تریش هەبوو ئەو کاتە هەر پیاوی قسە خۆش نەبوون کوڕە ژنی قسە خۆشیش هەبوون وەڵا ژنی قسە خۆشیش ئەرە بە ناوی خوا ژنی قسە خۆش هەر هەر زۆر زۆر بوو جا من تۆزە عەسەبیشم هەر لەگەڵیان کوتمایە پڕ جنێو مەکردن ئەرێ بەخوا بەدەست خۆیشم نەبوو خوای گەورە سەلامەتی کا ئەی کەی حەجت کرد؟ بەخوا 14 ساڵ لەمە پێش ئەرە وەڵا باش باشە زۆر زۆر هین نەبووە لەوانە بە تارەی چووبی ئا بە تارەی چووم ئیشەڵا بە تارەی بۆیە ڕۆمەوە بەتەما بچیەوە ئیشەڵا لە دڵمایە باشە حاجی تۆ پێم بڵێ ئەی حەجەچم بۆ عەمرە ئیشەڵا لە زۆر باشە ئەی حاجی تۆ پێم بڵێ سیلەی ڕەحم و ئەو هێنانە ئەو کاتانە هەستەکەم شەوی پایزەکان زیاتر کە خەڵک حەزی لێ بوو بۆ سیلەی ڕەحم و هاتوچۆ کردن و کورە جاری وا بوو ئەو دراوسێ دیانەش هەموویان بەسەرە کردنەوە. بەخوا سیلەی ڕەحم نەک بۆ پایزەکان بڵێن شەو درێژ بووە و ئیش نەبووە و بێتاقەت بوون وەڵاهی ئەگەر کەسێک زڕ زڕ ئامۆزای شڵ بووە نەخۆش بووە حەو جارە چوو سەردەیە حەو جار ئێستا سیلەی ڕەحم براکەم نەماوە بە بۆنەی ئەم موبایل و پێشکەوتووە بە قورئان ئەو نە دراوسێیەتی ماوە نە کەسایەتی ماوە ئەوە کەی هاچی تۆ پێم بڵێ ئێستا چۆنە لە سیاجۆزی ماوە ماوی تۆ ینی بە چیەوە مەشغوڵی خەریکی چی تر دەسیاتت هەیە ماڵات نەوەڵە ماگان نییە نە بەخوا بەخواوەم ڕاگیر ناکرێت بەخوا نەخۆشم ناتوانم قەل و قاز هیچت هەیە؟ خوا نەکا ئەم بەیانیە مریشکێک هەرە هاتە ها ها لە کوێیا دامناوە ئەها. مریشک جا بۆ لەوێ؟ ها سەرم بڕیوە لە کوێیا دامناوە هەر هاتە ئەم بانیژە و کتم کشە کشە نەڕۆی کە هەڵما بە حوسەی ما کێشە هەردوو بە حاچە قۆی فریام خست ئەرێ وەڵا. وات هەڵداوە بێ قەزا بێ وە چاکم هەڵاوە ئاخر هەر حەزیشمە کرد وایان لێ بێت چونکە مریشکی تریشم بۆ هاتم و مریشکی کوردی لەگەڵ ئەوان هێزگاری سەرم بڕین و ئێتر خەریکی ئەوان نەبوومە لێ خۆ لێ ڕازیە شکر ئێستا ئەوەندەی کە لێرە ماوی ئەو هێنا لە ژیانەکە ڕازی مەنە لەخوا بە زیاد بێ لەخوا بەزیاد بێ ئاخر دەی من پیاوەکە وا لێرە هەتا لە ئیش و کاری باخ نەبێتەوە خۆ ناکرێ بە جێی بێڵم و هەستم من بڕۆم و بۆ شار و ئەویش داماوە بێتەوە بۆ گوێ ئاگرێکی سارد و سڕ شتی وا چۆنە بێ ئەوا بێ من تەبیعەتم ئەو شتانە قبوڵ ناکا. یاڕەبی خوای گەورە مەحفوزت کا و بۆ یەکتریان هەم بێڵێیش. خۆش بی سپاس نەوەڵا تا ئەو لێرە بێ تا نێ منیش مەجبورم لەگەڵی بم. ئەی چۆن شتی وا بێ ئەوە تا ئێوارێ ئەو خەریکە و کرێکارمان لەگەڵە و ئەی ئەکرێ بێیتەوە سەر ناوەڵا ناکرێ ناوەڵا حاجی بەخوا حاجی ناکرێ نەوەڵا خوای گەورە تۆی بۆ بێڵێ ان شاء الله ئەو شتانە قبوڵ ناکات خوای گەورە سەلامەتت کە بە قوربانم ئەو لەو ساڵانە هاتین حاجی کافیەمان بینی یاخوا بە ڕەحمەت بێ لەو باخانەی خوارێ بوو ڕاستە فەرموو تێگەشتی وەفاتی کرد ژنی ئامۆزایەکی من بوو یاڕەبی خوا لێی خۆش بێ ژنی ئامۆزایەکی من بوو منیش بەخوا بۆ خۆم ساغ نیم بۆ خۆم نەخۆشی دڵم هەیە شەکرەم هەیە بەخوا لەبەر حاجی نەبوویایە مانگێ بوویایە ڕۆشتمەوە بەس لەبەر عادلی دڵم نایە بەجێی بێڵم ئەڵێم گوناحە. ڕاستە فەرمووی خوا خوا لێ ڕازی بێ گەردنمان نازاکە حەوجار گەردنتان سپاستان دەکەم ئازاوێ سەلامەت پەیز بۆ نایەن بۆ لا خوشکی خۆتان با سپاس چایە بخۆینەوە سپاس تخوا. دەکەین. خۆشەویستانی من لە گوندی سیاگوێز و لە ناو کەشێکی زۆر پایزیدا. ئاڵقەیەکی نوێی بەرنامەی ئاوادان بێ ئاڵقەیەکی پایزیم پێشکەش کردن بەو هیوای کە بە دڵتان بوو بێ و هەروەها دڵتان خۆش بوو بێ چونکە بیرمان نەچێ دڵخۆشی ئێوە بەڕاستی ئامانجی ئێمەیە تەمەناوەکەم کە ئیشاڵا بەرنامەکەتان بە دڵ بوو بێ و لە دوعای خێریش بێبەشمان مەکەن. خواتان.